خەڵدانی بێ بەڕێزان لە ئەوانەی ژمارە دوودا باسی ئەوەکەی کە کاتێک ئێمە سلێک لەسەر ڕۆیەک دەکەین چۆن زانیاریەکان ئەگەڕێتەوە بۆ ناو ئەم تێکستانە لێرەدا پێویستە دەبڵ کلیک لەسەر ئەم گرید ڤیو بکەین و پاشان ئەنووسین لەیبڵی یەک دۆت تێکست یەکسانە بە گرید ڤیو گرید ڤی یەک دۆت ڕۆوس اینجا کەوانە دەکەینە دۆت سێڵس اینجا کەوانە دەکەینە دۆت تێکست ئێستا پێویستە ئەڵێ گرایدی یەک ڕۆوی ژمارە چەندمان ئەوێ ئەمە گرایدی یەک ڕۆوی ژمارە چەندمان ئەوێ و پاشان سێڵی ژمارە چەندمان ئەوێ ڕۆ ئەو ڕۆمانەوێت کە سلێکت کراوە واتە گراید ڤیو یەک دۆت سلێکت ئیندێکس ئەو دانەی کە سلێکت کراوە لێرەدا ئەو دانەمان ئەوێ ئەی چ سێڵێکمان ئەوێ لێرەدا ئێمە پێویستمان بە ئایدی هەیە چونکە لەیبڵی ژمارە یەک لێرەدا پێویست ئایدیەکە بگەڕێنەوە بۆم لێبڵە پێویستمان بە ئایدی هەیە ئایدی چەندەم خانەیە ئەمە سفر ئەمە یەک دوو سێ چوار بەم شێوازە لە سفرەوە دەست پێکا بەشی سلێکت سفرە بەشی ئایدی یەکە بەشی نەیم دووە ئەیچ سێ سیتی چوارە ئێستا ئێمە ژمارە یەکمانەوێ بۆیە لێرەدا نووسین یەک و پاشان ئەمە ڕانەکەین دووبارە ڕوونمان کردەوە ئەبین کە کلیک لەسەر ئێراکەین ڕەقەم یەک دەگەڕێتەوە بۆ ئێرە کلیک لەسەر ئێراکەم بێتە ڕەقەم دوو و بەم شێوازە کلیک لێرە دەکەم بێتە ڕەقەم سێ و بە هەمان شێواز بۆ بەشەکانی گەش ئەمە دوو بۆ هەر چوار بەشەکەی نیم و ئەیج و سی تیشمان هەیە سلێکت ئیندێکس ئەمەوی بە ژمارە دوو ئەمەی بە ژمارە سێ و ئەمەشیانەوێتە ژمارە چوار و ئەمانە لەیبڵی یەک تاون بەڵام لێرەداڵێن تێکست بۆکسی یەک و لێرەداڵێن تێکست بۆکسی دوو و لەجێ ئەمەشیانەوێت تێکست بۆکسی سێ ئەمە سێ ئێستا کاتێک دووبارە ئەمە ڕەنەکەینەوە ئەبینی کلیک لێرە دەکەی زانیاریەکان ئەگەڕێتەوە ئێرە و کلیک لێرە دەکەین زانیاریەکان ئەبینین ئەلی چواردە هەولێر ژمارە سێ سێ ئەلی چواردە هەولێر ئەگەڕێتەوە بۆ ئێرە تاوانی داهاتوو خواتان لەگەڵ